سڵاوتان لێبێ ئەم کاتتان باش بەرنامەی ڕووماڵی هەفتەتان پێشکەش دەکەم بوونی بەرنامەی کار لە هەر سیستم و دامەزراوەیەکی حوکمڕانی لە تەواوی دنیا یەکێکە لە بنەما فاکتەرەکان بۆ دیاریکردنی ڕادەی سەرکەوتوویی هەر سیستمێک بێگومان لە هەرێمی کوردستان بەراورد بە ڕابردوو و ئەوەی لە کابینەی نوێمی حکومەتی هەرێم پەیڕەوکرا تا ڕادەیەکی زۆر بۆ سەرپێخستنەوەی دامەزراوەکان و بۆ جێبەجێکردنی ئەو پلانەی کە دانرابوو هەوڵێکی باش درا جا ئەم پلانە پلانێکی ئابووری یاخود سیاسی یاخود ئیداری و مالی بووبێ. بە پێچەوانەیشەوە هەموو وڵاتانەی کە خاوەنی سیستمێکی کارای پێشکەوتوو نەبوون بێگومان هەمیشە لە فەوزا و قەیراندا بوون لە قەیرانێک و ڕۆیشتوون بۆ قەیرانێکی دیکە و و هەندێک جار لەوەیش زیاتر بەشێ بوون بە بەشێک لە ئەجندا و پلانی وڵاتانی دیکە جا ئەگەر بە ویستی خۆیشان نەبووبێت. لە هەرێمی کوردستان ئەم پلانە بەراورد بە ڕابردوو چ جیاوازییەکی هەیە؟ وەزارەتی پلاندانان کە بە دایکی وەزارەتەکان ناو دەبرێت ئایا توانیویەتی ئەم ڕۆڵە ببینێ و چی کردووە بۆ سەرپێخستنەوەی دامەزراوەکان بە تایبەتی ئەوەی لە بواری ئیداری و مالی کێشەیەکی زۆر هەبوو لە تەزەخومی فەرمانبەران و چاککردنەوەی ژیانی ئیداری بە شێوەیەکی گشتی هەموومان دەکەمە تەوەرێک و وەڵامی زیاتر لە میوانەکەم بەڕێز سۆز عەبدولقادر بابان ڕاوێژکار لە وەزارەتی پلاندانانی حکومەتی هەرێم وەردەگرم. سۆز خان سوپاس بۆ ئەم دەرفەتەوە بەخێر بێیت. سوپاس بۆ ئێوەش و سوپاس بۆ بەرنامەکەتان و دەستتان خۆش بێ. ئەگەر پرسیارەکە لەو مەوزومە عامەوە دەست پێ بکەم، وەزارەتی پلاندانان لە تەواوی دنیا و لە چوارچێوەی سیستمەکان بە ئەقڵی حکومەت ناو دەبرێت. ئەم وەزارەتە لەم کابینەیەدا چی کردووە بۆ چاککردنەوەی ژیانی ئیداری و مالی بە تایبەتی ئەوەی پەیوەندی بە دانانی پلان بۆ بۆ پێشخستنی تەواوی سێکتەرەکان جا هەر سێکتەرێک بووبێت؟ حەز دەکەم لەسەر ئەم بابەتە بچینە ناو دەروازەی باسەکەوە. دەستان خۆش بێ من سەرەتا پێشەوەی باس لەسەر ئەوە بکەم کە کابینەی نۆ چی کردووە ئەمێ ئاماژە بە خاڵێک بم ئێمە کاتێک کە باسی پلانەکەین پلان یەکێکە لە کۆڵەکانی کارگێڕی واتە ئیدارە ئیدارە بۆ ئەو خزمەت گوزاری ئیداریەش نا کە لە سادرە واریدە و پێشکەشەکرێت نە واتە بەڕێوەبەر بەڕێوەبردنێکی گشتی بۆ وڵات هەر هەمووی بۆ بۆ هەرێمەکەمان هەر هەمووی بێجگە لە ئەگەر پلان پایەکی بێت دەوائیر و مۆزەفین و فەرمانبەرەکانی ئەوش کۆڵەکەیەکی ترێ بێت و چاودێری چاودێری کە شتێکە لە لای ئێمە کەمێک گونە مەسلەی چاودێری ئەمیش خاڵێکی ترە لە چوارچێوەی کارگێڕیا دەبێ ئێمە بە هەندی وەربگرین لەگەڵ یاسا و ڕێنماییەکان ئەمانە هەر چواریان بەیەکەوە پێی ئەوترێ حکومڕانی کاتێک کە کابینە بە دوای کابینەیە ئەگۆڕێت کاتێک کە ئەو گۆڕانکاریانە ئەکرێت گۆڕانکاری لە مەبدەئە ئەساسیەکانا ناکرێت لەم چوار کۆڵەکەیە بەڵکو لە ناو خودی ئەوانە ئەکرێت بۆ نمونە پلان ئەبێ پلانێکی سەردەمیانە بێت جو هاوتەریب بێ و جووت بێت لەگەڵ ئەو سەردەمەی کە ئەو کابینەی تایە ئیشەکە هەر بۆشە بە عەقڵی کابینەکان حکوومەت دائەنرێ چونکە کاتێک کە هەموو حکوومەتێک کە یەتە سەر حکوم هەموو کابینەیەک کە پێک دێت لە سەرەتاوە کارنامەی خۆی پێشکەشەکە. وەزارەتی پلاندانان بەم ئەقڵە کراوە توانیویەتی مامەڵە لەگەڵ تەواوی دامەزراو و دەستەکاندا بکات؟ ئەوەنەی من چونکە ئیشە گەورەکە لەسەر شانی ئەمە. کراوە بە شێوەیەکی گشتی بۆ چونکە هەم وەزارەتەکان ئیستیجابەیەکی باشیان هەبووە بە دەنگ هاتنەوەیەکی باشیان هەبووە لەگەڵ وەزارەتی پلاندانانە ئیتر بە شێوازی هەریەکەو بە پێی سێکتەری خۆی بە نوێنەر بێ بە پلاندانان بێ بە پێداویستی خۆی بێ بە ناردنی پرۆژەی خۆی بێ بە بەردەوامی هاوکار بووە لەگەڵ وەزارەتی پلاندانانە و لەسەرو خۆشیەوە کە ئەنجومەنی وەزیرانە ئەو دەسەڵاتەی داوە بە وەزارەتی پلاندانان کە بتوانێ بۆ کار و چالاکیەکان و بۆ پێشخستنی حکوومەتی هەرێم بتوانێ پلانی خۆی سۆزخان ئەگەر دابڕێژێت. جیاوازەکە لەبەرچاوی هاوڵاتی زیاتر ڕوون بێ و بۆ ئەوەی لە یەک تێبگەین ئەم پلانە کە لە کابینەی نوێمی حکومەت دانرا و لە چوارچێوەی وەزارەتی پلاندانان و تەعمیم کراوە بەسەر کۆی دەستە و دامەزراوەکان بەراورد بە ڕابردوو چ جیاوازیەکی هەیە بۆ نموونە؟ بەڵێ خۆی ئەتوانین ئێمە ئاوا باسی کەین باشە. وەزارەتی پلاندانان لە خۆیەوە پلان دانانێ وەزارەتی پلاندانان، بۆ نموونە یەکێک لەو کارانەی کە وەزارەتی پلاندانان کردوویەتی لەم سێ ساڵەی کابینەیە باشە. ئەوەیە کە کارنامەی حکوومەتی کردووە بە عەمەلی، چۆن جێبەجێ کرێت لەناو وەزارەتەکانا، چونکە تۆ کارنامەکە کارنامەیەکی سیاسییە، دیدێکی سیاسییە بۆ پێشخستنی هەرێم، بەڵام ئەمە پێویستی بەوەی بکرێت بە پلان، پێویستی بەوە بزانن هەر سێکتەرێک بە جیا مەسئولیەتی خۆی چییە، چی ئەکەوێتە سەر شانی بۆ ئەم کارە، ئەمە وەزارەتی پلانان پلاندانان کردوێتی و جارێکی تر دیارە ئەدرێتەوە بە سەر بە ئەنجومەنی وەزیران و لەوێوە پەخشەکرێت و وەزارەتەکان کاری پێ ئەکەن. لەمەدا وەزارەتی پلاندانان هیچ ئیزافە و قسەیەکی دەبێت بۆ تەکمیلەکردنی ئەم پلانەی حکومەت؟ بە تەئکید ئیزافەی ئەبێت، مەسەلەن هەنێک شت هەیە لەوانەیە ئەگەر پێ ئەو پێداویستیانەی زیاتر بێت لەوەی کە دانراوە. ئەم پێداویستیانە بخاتە ڕوو بخ ئیزافەی کا بۆ سەر پلانەکە بۆ ئەوەی بتوانرێ ئەو پلانە بە جوانترین شێوە بچێتە بواری جێبەجێکردنەوە. بەڕێز ڕاوێژکاری حەتمەن ئاگاداری وردی پلانەکانی لە وەزارەتی پلاندانان. ئەوەی کە دانراوە تا ئێستا کراوە توانیویەتی جێی خۆی بگرێت لە جێی تموحی ئێوەدا بووە؟ وەکو لە سەرەتاوە ئاماژەم پیا و لەگەڵ بەڕێزتا قسەم کرد ئێمە پلان ناتوانین بە تەنها بە مجەڕەدی پلانەکە وەرگین چونکە پلان پێویستی بە زۆر شت هەیە لە هەمووی مهمتر بۆ جێبەجێکردنی هەموو پلانێک پێویستی بە گۆڕینی یاسا و ڕێنمایی هەیە ئێستا بۆ نمونە یەکێک لەو یاسانەی کە زۆر زەرورە بۆ پێشخستنی کەرتی تایبەت ئەویش مەسەلەی یاسای کارە کە ئێستا یاسای کار لە هەموو وەزارەتەکان تیا بەشدار بوون حکوومەت کەرتی تایبەت نەقابەی کرێکاران هەمووی تیا بەشدار بوون یاساکە داڕێژراوە و ئەم یاسایە ئێستا لە پەرلەمانی کوردستانە ئەوەنەی من ئاگادار بم خوێندنەوەی یەکەمیشی بۆ کراوە واتە خۆی دەرکردنی ئەم یاسایە خۆی بە خۆی قەفزەیەک ئەیات بە کەرتی تایبەت و ئەوەی کە ئێمە هەردا ئەنیشین باسیەکەی نەڵێن هەلی کار هەلی کار ئەو کاتە توانین لەویا هەلی کار دەسەبەر کەین بۆ ئەو گەنجانە و بۆ جیلی تازە کێنە ناو بازاڕی کارەوە. باشە بە دیوێکی ترا گەر پرسیارەکە بکەم وەزارەتی پلاندانان بەدواداچوون و چاودێری دەبێت بۆ ئەو پلانەی کە بۆ نموونە بۆ دەستەیەک دامەزراوەیەک شۆڕی دەکاتەوە یاخود ئەمە بۆ ئەو فەرمانگە یاخود ئەو دامەزراوەیە بۆ خۆی بەجێ دەهێڵدرێت بۆ ئەوەی کە بزانرێت کە ئایا خۆی سەرپشک بێت لە جێبەجێکردنی پلانەکە یانی هەماهەنگی و کۆنتاکت هەیە؟ ئەوە زیاتر ناکەوێتە سەرشانی وەزارەتی پلاندانان. وەزارەتی پلاندانان کاتێک کە پلانەکان دائەڕێژێت لەگەڵ هاوکارە بێت لەگەڵ وەزارەتەکانی ترا و لەگەڵ کۆی حکوومەت و کەرتی تایبەتە کە پلانێک دائەڕێژێت لەگەڵیشیا شێوازی چاودێریکردنەکەی ئەنووسرێت دائەنڕێژرێت لەگەڵیا بەڵام ئەرکی ئەو چاودێریکردنە ئەکەوێتە سەر لایەنە جیاوازەکان مەسەلەن بۆ نموونە مەسەلەی مالیە مەسەلەی دارایی ئەوە ئەکەوێتە سەر ڕقابەی مالیە یعنی ئەوە هەر دەزگایەکی موختەسە کە ناوی ڕقابەی مالیە ئەو بەدواداچوون ئەکات و چاودێری هەموو جێبەجێکردن و لایەنی مالی ئەکا مەسەلەن بۆ نموونە دەستەیەکمان هەیە بە ناوی دەستەی مافی مرۆڤەوە دەستەی مافی مرۆڤ ئەگەر لەو پلانەیە پێشێلی مافی مرۆڤ بکرێت ئەوان یەنە دەنگ یعنی ئیزافەتەن هەموو دائیرەیەکیش هەموو وەزارەتێکیش با بڵێن ناو وەزارەتەکەی خۆیان بەدواداچوونی هەیە فەرمانگەی بەدواداچوونی هەیە ئەم فەرمانگانە کار و چالاکی خۆیان بەدواداچوون قسەیە بۆ بابەتی پرۆژەکانیش ڕاستە بۆ نمونە ئەو پرۆژانەی کە لە کابینەی نوێمی حکومەت جێبەجێ کراون یانی وەزارەتی پلاندانان چاودێری ئەمانیش دەکات بە هەمان شێوە یاخود ئەمە بابێکی جیاوازترە؟ نا ئەزانی چۆنە وەزارەتی پلاندانان لێرە ڕۆڵەکەی چۆنە باشە هەموو وەزارەتەکانی حکوومەت هەموو وەزارەتەکان دیارە ئێمە چەند بودجەیەکمان هەیە کە بەرنامەی لەسەر دانرێ یەکێک لەوانە بودجەی ئاسایی حکوومەتە یەکێک لەوانە بودجەی نەوتە یەکێک لەوانە بودجەی پەرەپێدانی هەرێمەکان یانی هینی جیاوازە ئێستا خۆشبەختانە هەموو یەتەوە پرۆژەکانی یەتەوە وەزارەتی پلاندانان لە وەزارەتی پلاندانان ئەمانە بە پێی پێداویستیەکان و بە پێی ئەو بڕە بودجەی کە بۆ ئەو وەزارەتە دانراوە تەوزیع ئەکرێ. ڕوونە. تەوزیع ئەکرێ بەسەر وەزارەتەکانا و خاڵێکی تر لەبەر چاو گرێ بە تایبەتی ئەم دوو ساڵەی ئەخیر خاڵێکی زۆر موهیم تەوزیعی جوغرافی یەعنی نیە هەموو پرۆژەیەک بۆ شوێنێک بچێ و بەعز بۆ شوێنێکی تر بێبەش بێ لە پرۆژە ئەمانە ئەم تەوزیع مرونەتە ئەکرێت هەیە لە پلانەکانی ئێوەدا؟ بە تەئکید ئەبێ هەبێت و هەشە یەعنی ئێستا لە ناو پلانەکانا ئێستا شتێک هەیە پێوترێ تەوزیعی جوغرافی تەوزیعی جوغرافی یەعنی بەپێی شوێنەکان لەبەر چاو ئەگیرێ یەعنی ئێمە دوو شوێن ئەبێ لەبەر چاو بگرین یەکەم شتیان ئەو پرۆژانەی کە لەلایەن وەزارەتەکانەوە جێبەجێ ئەکرێن کە ئەمە پرۆژەی گشتگیرە بۆ هەموو شار و شارۆچکەکان وەکو یەک وایە و پرۆژ شێوازێکی تریشمان هەیە لە پرۆژە کە دەسەڵات دراوە بە پارێزگارەکان کە ئەمانە پارێزگارەکانن ئەمانیش بە پێی پێداویستی خۆیان پرۆژە ئەنێرن و پارەیان بۆ تەخسیس ئەکرێ میزانیان بۆ تەخسیس ئەکرێ و ئەمانە ئیشی لەسەر ئەکەن. سۆز خان لە مای ڕابوردوو گلەیەک هەبوو حەتمەن بەڕێزت ڕەنگە لە من باشتر بزانی هەندێک جار هەندێک محافەزە هەندێک شوێن بەراورد بە شوێنێکی دیکە گلەی ئەوەی دەکرد کە وەکو پێویست پرۆژەکانی پەسەند ناکرێت یاخود پارەی بۆ سەرف ناکرێت هیچ جیاوازی و دابەشکاریەک لەمەدا کراوە و دابەشکردنی پرۆژەکان لە وەزارەتی پلاندانان و جێبەجێکردنی پەسەندکردنی ئەم پرۆژانە لەسەر چی بنەمایەکە؟ ئەم خۆی هەمووی عادەتەن پرۆژە دوو نوع پرۆژە هەیە باشە دوو جۆر پرۆژە پرۆژە هەیە ستراتیجە ئەوە بۆ هەموو هەرێمە ئەوە حکومەت مەسەلەن خۆی جێبەجێ ئەوە ئەکات حکوومەت و وەزارەتەکان ڕوونە عادەتەن جێبەجێکەن بۆ نمونە کردنەوەی سەدێک لە سلێمانی بۆ سلێمانی نییە بۆ هەموو هەرێمە باشە کردنەوەی سەدێک لە دهۆک بۆ هەموو هەرێمە لێرەیا ئەمە پرۆژە ستراتیجیە گەورە گەورەکانن مەسەلەن ڕێگاوبان پرۆژەی ستراتیجی گەورەیە کە ئەمانە لەلایەن وەزارەتەکان هەنێک مەبەستم پرۆژە خەدەمیەکانە. پرۆژە خەدەمیەکان ئێستا زیاتر دەسەڵات لای محافزەکانە بۆ ئەوەی ئەو خەلەلە نەمێنێت. شوێنێک هەموو محافز بڕی پارەکەی بڕی بودجەکەی بۆ دیاری ئەکرێت و بەپێی ئەوە پێداویستیەکانی خۆی ئەنێرێ بۆ وەزارەتی پلاندانان و وەزارەتی پلاندانان بۆی جەدوەل ئەکرێت و بۆی حازر ئەکرێت و جارێکی تر ئەنێرێتەوە بۆ بواری جێبەجێکردن. باشە ئەگەر قسەیەک لەسەر شێوازی ئامادەکردنی پلانەکان لە وەزارەتی پلاندانان بکەین ئەو مەراحیلانە کامانەیە کە پلانێک لە چوارچێوەی وەزارەتەکەی ئێوە دەچێتە بواری جێبەجێکردنەوە؟ حەزەکەم ڕوونکردنەوەیەکی زیاتر لەسەر ئەم بابەتە بەیت. ئاخر سەیری کە ئێمە پلانی پرۆژەکان جیایە ئەوە بەڕێوەبەرایەتێکی گشتیمان هەیە بەڕێوەبەری گشتی خۆی هەیە لەوێ سەرپەرشتیاری کرێ و بەم شێوازە و بۆم ئالێتی کە عەرزی جەنابتان کرد پێشتر بەم شێوازە ئەکرێ ئەمە پلانێکە کە ساڵانە بۆ جێبەجێکردن و پێوترێ بەڕێوەبەرایەتی گشتی پرۆژەکان کە ئەمە ئەو پرۆژەکان و کە ساڵانە میزانی بۆ تەخسیس ئەکرێ و بەپێی ئەو میزانیە تەخسیس کراوە پرۆژەکان دابەش ئەکرێ و ئەنێرێ بۆ بواری جێبەجێکردن بەڵام شێوازێکی تر ئێمە لە ئێمە لە پلانمان هەیە کە ئەمانە پلانێکن کە پێ ئەوترێ پلانی ستراتیژی کە ئەمانە بۆ قەفزەیەک ئەیا بە هەرێم هەمووی مەسەلەن بۆ نمونە یەکێک لەو مسۆدانەی کە ڕەشنووسانەی کە ئێستا حاڵی حازر ئامادە کراوە دیدگای 20 سیە یەعنی ئێمە ئەمانەوێت هەرێم لە بەینی ساڵی 2020 بۆ ساڵی 2030 چۆن چۆنی پێشکەوێ ئەمە لێرە بە پێی کۆمەڵێک هین هەیە هێما هەیە کۆمەڵێک نیشاندەر هەیە کە لەسەر ئاستی عالەم بە گشتی ئیشی لەسەر ئەکرێ و نەتەوەیەکگرتووەکان تەبەنی ئەکا ئەمانە بۆ نموونە یەکێک لەو خاڵانە ئەوەیە کە گۆڕینی تاقەی ڕووناککردنەوە یاخود وزە لە وزەی نەوت و وزەی پیسی کە پێی ئەڵێن و چونکە مخەلەفاتی پیسی هەیە بکرێ بە تاقەی نەزیفەی پێ ئەڵێن. وەڵامەکانت بیر نەچێتەوە یەک شت یانی سەرنجی منی ڕاکێشا خۆبەرای نێودەوڵەتی هیچ ڕۆڵێکی هەیە لە داڕشتنی ئەو پلانانەی کە بۆ پێشخستنی هەرێم لەسەر کۆی ئاستەکان دادەنرێت یانی ئەوان هیچ بەشداریەکیان هەیە لەم بابەتەدا؟ بەڵێ ئێستا ئەوەی دیدگای بیسی کە من پێت ئەڵێم و باسی ئەکەم ئەمە کە دیدگایەکە هێشتا مسۆدەکەی تەواو بووە حازر کراوە کە ئیتڵاق بکرێ و ئیشی لەسەر بکرێ ئەم دیدگایە بە هاوکاری UNDP بووە و خۆی ڕاوێژکاری نێودەوڵەتی بۆ داناوە و خۆی سەرپەرشتی کردووە و لەلایەن ئێمەشەوە لە وەکو وەزارەتی پلاندانان ئێمە بەڕێوەبەرایەتیەکی گشتیمان هەیە بە ناوی بەڕێوەبەرایەتی گشتی پلانی ستراتیجی، ئەو بەڕێوەبەرایەتیە تەبەنی ئەو ئیشەی کردووە لەگەڵ هەموو بەڕێوەبەرایەتی پلانی هەموو وەزارەتەکان و کەرتی تایبەت کە لەوانە غورفەی تیجارەیە لەوانە نەقابەکانن ئەمانە هەموو بەشداریان کردووە و ئیتر ئێمەمان مەسەلەکێکی وەکو ئێمەش وەکو ڕاوێژکارانیش لەگەڵیانە بەشدار بووین. باشە لەسەر بابەتی ئیداری و کارگێڕی، بەتایبەتی چاککردنەوەی هەیکەلێتی کارگێڕی و سەرپێخستنەوەی هەندێک دامەزراو و دەستە، هەمیشە بابەتێکی مناقەشەی گەرم بوو لەنێو هاوڵاتی و حکومەت و لایەنە پەیوەندیدارەکان. لە کابینەی نوێم و بەتایبەتی لەم وەزارەتەی کە بەڕێزت ڕاوێژکاری، پلانی بەردەست چییە بۆ چاککردنەوەی، بۆ سەرپێخستنەوەی ئەم وەزارەتانە، ئەم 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 بەڕێوەبەرایەتیە گشتیانە، ئەم دامە ئەم فەرمانگەیەی کە لە هەر قەزا و ناحیە و پارێزگایەکدا هەیە، بەتایبەتی ئەوەی کە پەیوەندی بە ڕێکخستنەوەی میلاکاتەوە هەیە؟ هیچ هەوڵێکی فعلی هەیە بۆ ئەم بابەتە؟ بەپێی ئاگاداریەکانی من ئێستا لیژنەیەک هەیە لە ئەنجومەنی وەزیران ئەوە زیاتر کاری ئەنجومەنی وەزیرانە و لیژنەکە سەر بە ئەنجومەنی وەزیرانە و نوێنەری هەموو وەزارەتەکانی تیایە و وەزارەتی پلاندانانیش وەکو یەکێک لە وەزارەتە مەعنیەکان نوێنەری وەزارەتی پلاندانانی تیایە ئەم لیژنەیە زیاتر لە نزیک دوو ساڵە کارەکەن بۆ سەر لە نوێ ڕێکخستنەوەی میلاکات و میلاکات بەتەم ینی بەرن لە بەرنامەیە ڕێگەخرێت و و ژمارەیەکی زۆر بە پێی زانیاریەکان کە من لای من ئاگادارم ژمارەیەکی زۆر لە وەزارەتەکان چێکی دۆسێی فەرمانبەرانی تیا کراوە و یانی بە فعلی ئێستا لە بواری لە مەجالی ئیشکردنان ئەگەر زانیاریم بەیتێ لەسەر ئەم پلانە چۆن جێبەجێ ئەکرێ بۆ میکانیزمی جێبەجێکردنی ئەم پلانە چۆن دەبێت وەڵی دەکاتە ئەوەی بۆ نمونە ئەگەر فەرمانبەرێک فەرمانگەیەک پێویستی بە دە فەرمانبەر بێت 50 ئیشی تێدا نەکات بە تایبەتی لە ماوەی ڕابردوو ئەمە زۆر زۆر ینی دیاردێکی زەق و باو بوو ینی پێدەوترا بێکاری ڕووپۆشکراو ئەمە یعنی چارەسەری ئەمە دەکات ئەم پلانە؟ بەڵێ ئەو لیژنەیە خۆی کارە ئەساسیەکەی ئەوەیە ئەوە نییە بڵێن خەڵک لەوانەیە وا تێبگا بڵێ وڵا ئەم لیژنەیە کە ئیشەکانی وێ خەڵک دەرەکان نە باشە ڕێخستنەوەیەتی ئێستا ئێمە یەکێک لەو کێشانەی کە لە حکوومەتی هەرێمە هەیە فەرمانگەیەک هەیە نەقسی هەیە فەرمانگەیەک هەیە پڕێتی لە مۆزەف ئێستا ئیش لەسەر ئەو لیژنەیە ئیش لەسەر ئەو ڕێخستنەوەی ئەکات. وابزانم ئەو لیژنەیە سەرۆکی لیژنەکەی دکتۆر عەبدولحەکیمە کەسێکی شارەزایە لەو بوارەیە من چونکە ئەندام نیم ناتوانم زۆر لەسەر ئەو لیژنەیە قسە باشە بکەم بەڵام ڕوونە بەپێی ئەو ئەوەندەی زانیاری زانیاریت هەبێت بەپێی ئەو زانیاریان بۆ ڕێکخستنەوەی هەموو دەوائیرەکانی دەوڵەتە دەستی پێ کردووە ئەم پرۆسەیە؟ نزیک دوو ساڵە ئیشی لەسەر ئەکەن. نەتیجە هەیە؟ بە دڵنیاییەوە چونکە ئەوەتا بەپێی ئەو ئیعلانانەی وەزارەتی مالیە ی کە من باشە نایزانم بەس ئەوەی کە وەزارەتی مالیە چەند دوو معاش سێ معاشیان بڕیوە بن دیواریان کەم کردۆتۆ دیارە بە تەئکید ئەیکەن ئەوانە ئیشی سۆز خان ئەوانە. بچووککردنەوەی هەیکەلەتی کارگێڕی کە بەشێکی گرنگی ئەم پرۆسەیە خزمەت بەم قەزیەیە دەکات؟ بۆ نموونە ئەو بەش و دامەزراوانەی کە نزیکن لەیەکەوە جۆرێک لە لێکدانی بۆ بکرێت. ئەزانی چۆن بەڕێزم خۆی بە نیسبەت دەوائیر و هەیکەلەی ئیداریەوە بە بڕوای من و باشە. بە پێی عیلمی ئیدارەش شتێکی موقەدەس نیە ناکرێ بڵێی وەڵا ئەم دائیرەیە مادام پێداویست وەخت دە ساڵە فەرمان مدیریەتەکانی بەم شێوازەیە هەرە بێ بەم شێوازە بمێنێتەوە نەخێر ئەوە بە پێی ئیشکردن دەبێ بگۆڕێ ئەبێ ئەمە زۆر مەرن بێ زۆر مرونەتی تیا بێ زۆر نەرم بێ کاتێک کە تۆ ئەو ئەو دەسەڵاتی هەیکەلیە بەردەوام لە گۆڕانکاریا بێ چونکە تۆ جاری وا هەیە وەزارەت هەیە لە قۆناغێکا زۆرە پێویستە بەڵام لە قۆناغی دوای ئەو تۆ پێویست بە وەزارەتە نییە ئیتر بۆچی تە ئەوەزا بە کۆمەڵێک وەزارەت هەیە لەوانەیە نەتوانی دەستکاریان کەی بۆ نمونە وەزارەتی ناوخۆیە پێشمەرگەیە داراییە ئەوانەی کە سیادین ئەوانەی کە وەزارەتە سیادیە گەورەکانن کە باشە ئەوە هەموو کات پێ پێویستە بەڵام ما بە شێوازی تر هەموو وەزارەتەکانی تر قابلی گۆڕانکارین. بەس سۆز خان یانی ئەم دەستکاری کردنە خۆ دەبێ بە شێوەیەک بێ یانی بناغەکەی وا دابنرێ کە نەبێتە هۆی نان بڕاو کردنی فەرمانبەران بۆ نموونە ڕەنگە خەڵکێک ترسی لەمە هەبێت کە لە ئەنجامی بچووکردنەوەی هەیکەلەتی کارگێڕی دامەزراوەیەک ڕەنگە ئەو بێ ئیش و بێکار بێ بچێتە ماڵەوە یانی یاساکە ئەمەی لەبەرچاو گرتووە؟ بە تەئکید ئەوەی لەبەرچاو گرتووە بۆیە ناوی ناوە ڕێکخستنەوە خۆ ئەیتوانی ناوی بنێ پائیزکردن. جوانە. یانی ئەو دوو مستەلەحە ئێمە کاتێک کە مستەلەح یانی دەستەواژەیەک لە کارگێڕیا بەکارێ هێنین مانای خۆی هەیە لە خۆڕایی ناوترێ ئێستا حکوومەتی هەرێم نەیوتووە زیاکردنی فەرمانبەران یان فەرمانبەرانم لێ زیاد نە ئەڵێ ڕێکخستنەوەی ڕێکخستنەوەی واتە تۆ لە ژوور ماڵێ ئەگەر ماڵێکت هەبێ ژوورێک دە کەسی تیابێ ژوورەکەی تر پێنج کەسی تیابێ وەرە بیکە بە یەکسانی بکە. وەکو یەک ئەنجا لەویا لەم حاڵەتانە کەفائەتیش دەورە بینێت مەسەلەن ئێستا لە بەرنامەی حکوومەتا هەیە ئێستا وەکو وەزارەتی ئێمە بەردەوام هینێکی هەیە بەڕێوەبەرایەتییەکی هەیە بە ناوی بەڕێوەبەرایەتی گەشەپێدانی کارگێڕی ئەمانە بەردەوام دەورات ئەکەنەوە خولی ڕاهێنانەکەنەوە بۆ فەرمانبەرانی دەوڵەت بۆ ئەوەی بتوانن فێر بن لەسەر ئامێری کۆمپیوتەر ئیش کەن لەسەر سەردەمیانە ئیش بکەن فێری بن کە ئیش ئیمێڵات کەن چونکە تۆ گەر لەگەڵ هەموو گۆڕانکارێکە ئەو هێنانەی ئەو شارەزایانەی کە ئەیزانیت گۆڕانکاری بەسەرایەت ئێستا لەوانەیە ئەو شارەزایی کە من بیزانم بە کەڵکی ئەم ئیشەی تۆ نەیە و ئەو شارەزای تۆش زانی بە کەڵکی ئیشەکەی من نایە کەواتە ئەبێ ئەم شارەزایانەش ڕێکخرێنەوە حکوومەت ینی وەزارەتی پلاندانان ڕێکخستنەوەی ئەم شارەزایانە لە ڕێگای ئەو ئەو بەڕێوەبەرایەتیە گشتیەوە کاتێک کە پەرەپێدانە یعنی تواناکانی فەرمانبەرانی دەوڵەت پەرە پێ ئەیات. ئەم پرۆسەیە پرۆسەیەکی ئاسانە یعنی ئەمە قورس نییە ئەمە چۆن دەکرێت بۆ نمونە فەرمانبەرێک دە ساڵە لە شوێنێکا ئیش دەکا یعنی عیلم و خەبیرەکەی هەر ئەوەندەیە یعنی چی لێ دەکەی خۆ بۆ نمونە ئەگەر بیخرێ دەوراتیشەوە ڕەنگە ئەو ئامانجە نەپێکێ کە حکومەت بۆی داناوە خۆ ڕەنگە ئەمەش بۆ خۆی کێشە دروست کات. خۆی ئەو قسەی تۆ ئەگەر ئاوا بە موجەڕەدی سەیری کەیت وایە چونکە یەکێک دە ساڵ لە شوێنێکا بێت دینێ بە بەڵام لێرە ئەبێ تۆ کە کاتێک گەیت تەتویر بە یەکێک گەیت پەرەی پێ ئەیت لە بوارەکەی خۆیان پەرەی پێ مەگەر بڵێ لە زۆر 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 و لە کەم کەم هەر لە بوارەکەی خۆیان مەسەلەن یەکێک مۆزەفی حسابات بۆ فەرمانبەر بۆ لە حسابات نایوێ بۆ میلاکات نە هەر لەسەر بابەتی حساباتەکەی خۆی دەوراتی پێکەیت و فێری ئەەکەی کە لەمەولا علمی تازە چۆن حساباتەکە تازە ئەو دەفتەری ئوستازە درێژە و دەفتەرێکی گەورەی تری سێ چوار دەفتەری هەبوو بەشی محاسبە من دائن ئیلا مەدین و ئەمانە بە شێوازێکی سەردەمیانە فێرت دەکا یعنی ئەوە نییە ئەو مۆزەفەیە ئەو هەڵکینکەنرێ لە شوێنەکەی خۆی ببرێ نە هەر لە هەمان بواری خۆی کاتێکیش ئەخرێتە شوێنێکی تر بۆ نمونە لە کاتی ڕێخستنەوەکە هەر لە هەمان بواری خۆیان کارەکە چونکە بێ ئەو خاڵانە هەمووی بە دڵنیایی و لەبەر چاو گیراوە. بەڵام بە ڕۆڵێکی زیاترەوە. بە ڕۆڵ بە ڕۆڵێکی زیاترەوە بە باشە. شارەزایی زیاترەوە بە کارپێکردنی زیاترەوە و ئەبێ فەرمانبەرەکەش لەم حاڵەتە خۆ ئەویش خۆی هیلاکە ئیستیجابەی هەبێ بە دەنگەوە هاتنی هەبێ بۆ ئەوەی بتوانێ هەموو قۆناغێک لەگەڵ قۆناغەکانی خۆیا بچێتە پێشەوە. سۆز خان ئەم بنەما تەندروستە بۆ بابەتی کارگێڕی و ئیداری. سابت کراوە لە وەزارەتی پلاندانان بۆ ئەگەر بۆ بۆ دامەزراندنی تازە دەبێت ئەم مەرج و ڕێنمایانی تێدا بێت بۆ ئەو تەزەخومەی کە ئێستا هەیە دووبارە نەبێتەوە وەڵای بەپێی شارەزایی بەپێی پسپۆڕی کەسەکان دابنرێ؟ وەڵای ئێستا حاڵی حازر هەر بەپێی ئەمری ئەنجومەنی وەزیران دامەزراندن نەماوە. ئەگەر کرایەوە حەتمەن قسەکە لەسەر ئەوەیە. ئەگەر بکرێتەوە بە تەئکید خۆ دەبێت وەزارەتی پلان پێش ئەوە ئامادەکاری بکات. بەڵێ بەڵێ شو ئەوێ شتێک هەیە ناوی تەوسیفی وەزیفی یەعنی ناساندنی ئەو فەرمانەی کە بەو کەسە ئەسپێررێت دیارە خۆی هەماهەنگیەکی زۆر زۆر تەواو لە بەینی وەزارەتی دارایی و وەزارەتی پلاندانانا هەیە هەم بۆ ڕێکخستنی بودجە هەم بۆ ڕێکخستنی میلاکات و مۆزەفین و ئەمانە چونکە ئەو دوو وەزارەتە بەڕاستی دوو وەزارەتن کە پەیوەندی زۆریان بەیەکەوە هەیە و کار و چالاکیەکانیشان تەواوکەری یەکتریە. باشە لەسەر بابەتی دامەزراندن هیچ بەرنامەیەک هەیە لە ئەنجومەنی وەزیران لە وەزارەتی پلاندانان بەپێی پێداویستی خەڵک دابنرێت؟ بەتایبەتی ژمارەیەکی زۆر لە وانەبێژ لە چوزانم لە خەڵکێک کە چەند ساڵێکە یانی بە گرێبەست لە فەرمانگەکانی حکومەت کارەکات. وەڵای بەپێی زانیاریەکانی من نەمبیستووە. نییە. لەوانەیە وەزارەتی پەروەردە وەزارەتە جیاجیاکان خۆیان شتیان هەبێت وەکو ناو وەزارەتی خۆیان بەڵام ئەوەی کە بە پلان چونکە پلان یەکێک لەو ئیشانەی کە ئەیکات و دانێت دیارە لەگەڵ ئەنجومەنی وەزیران ئەوەی کە بە ڕەسمی باشە ئێستا کە هەیە لە ناو حکوومەتی هەرێمە بۆ هەموو وەزارەتەکان ئەوەیە کە دامەزراندن نییە بەڵام هەنێک وەزارەت بەپێی پێداویستی بۆ نمونە ئەوەنەی لەوانەیە ئێوەش بە تەئکید لە ئیعلام بیستووتانە، وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی ئیعلانی چەند وەزیفەیەکی کرد، وتی لە ڕێی ئۆنلاینەوە فۆرمەکان تەقدیم بکەن، ڕوونە. بەپێی پێداویستی، بەپێی ئیختیساسەکانتان، بەپێی خاڵەکانتان چەند کەسێک وەرەگیرێ. ئەمە ئەمە ڕوونە. تایبەتە، ئەمە تا ئەمە تایبەتە بە تایبەتە، وەزە بە بەڵام قسەکەی من وەزارەتێکەوە. لەسەر یانی نا شێوە بە گشتی نا، لە بە شێوە گشتی. گشتیەکەی بۆ نمونە وەزارەتی پلاندانان یانی تەزەخومێکی زۆر زۆر هەیە لە دە لە دەرنەچووان لە ماڵەوە دانیشتوون، خۆ دەبێ وەزارەتی پلاندانانی بەرنامەیەکی هەبێ بۆ ئەمانیش وا نییە؟ یانی دەبێ سیستمی خانەنشینی ئێمە چاک بکرێ بۆ ئەوەی کۆمەڵێک خانەنشین بکرێ ئەمان بێنە جێگەکەیان یاخود دەبێ چی بکەن یانی هیچ بەرنامەیەکتان هەیە بۆ ئەمە؟ تا ئێستا هیچ نەبۆتە بەرنامەیەک بابەتێک بۆ نەبووە مناقەشە؟ من ئاگادار نیم ئەوەنەی من ئاگادار بم نەمبیستووە ئەوە نازانم. سۆز خان بابەتی بە ئەلیکترۆنی کردنی دامەزراوەکانی حکومەت یەکێک بوو لەو پرۆسانەی کە لەم کابینەیە بە جدی ئیشی لەسەر کرا لە ئێستادا لە کوێی پرۆسەکەین؟ بەڵێ ئەم پرۆسەیە و دەستپێکردنی ئەم پرۆسەیە گەڕێتەوە بۆ مێژوویەکی دوورتر پێش شەڕی داعش و پێش قەیرانی دارایی بەڵام ئیتر شەڕی داعش و قەیرانی دارایی ئەم کارەی دواخست بەڵام ئێستا ئیشی لەسەر ئەکرێت وەزارەت هەنێک لە وەزارەتەکان دەستیان پێکردو دیارە ئەم پرۆسەیە لەوە قورسترە کەوا تەسەورکەین هەموو دائیرەکان ئەتوانن بەیەکەوە بیکەن ئەمە بە دوو شێواز کراوە یەکێکیان ئێستا دارایی وەزارەتی دارایی دەستی پێکردووە کە پەیوەندی لەگەڵ فەرمانگەکان و لەگەڵ وەزارەتەکانا لە ڕێگای ئەلکترۆنیەوە بێ کە پێوترێ ئۆن سیستمی ئۆنلاین ئەو کتاب و نووسراو و ئیش و کارانەی کە ئەکرێت بە ئۆنلاین بۆیان دەنێ واتە لە ڕێگەی ئینتەرنێتەوە بۆیان ئەنێرێت و بە لە ڕێگەی ئینتەرنێتەوە بەیەکەوە بەستراونەتەوە و هەنێ وەزارەتی تریش هێواش هێواش دەستی پێکردووە بەڵام لە ناو خودی وەزارەتەکە خۆیان مەسەلەن لە سەرەتا وەزارەتەکە خۆی بێ لە ناو خودی وەزارەتەکە بەیەکەوە بەسترێتەوە ئینجا لەگەڵ دەرەوە ئەمە دیارە پرۆسەیەکی دوور و درێژە و سۆز خان، تێچووکەشی گەڕانەوەی زۆرە. ئەو ژمارە داهاتەی کە حکومەت لە چوارچێوەی وەزارەتی دارایی لەم کابینە ڕایگەیاند، بەرهەمی ئەم سیستەمە بوو؟ نا، ئەتوانم بڵێم بەرهەمی سیستمی چاک کۆی چاکسازیەکە بوو. ئەم هیچ ڕۆڵێکی هەبوو ئەم سیستمی بە ئەلیکترۆنی ئەم کردنە؟ سیستمی بە ئەلیکترۆنی کردنە پێی زانیاریەکانی من ئەوەنە دەمێک نییە. کە ئیشی پێکراوە دیارە بنەهینی بۆ کراوە ئامادەکاری بۆ کراوە بەڵام ئەوەنی کە ئیشی پێکرێت هێندە زۆر نییە کە ئیشی پێکرێ بەڵام ئەوانەی کە هین بوون دیارە ئەوە جوهدی وەزارەتی ئەم داراییە با سیستمە بەڕاستی بیڵێین. کۆتایی بەوە دەهێنێت ئەگەر کەسێک لەسەر جادەیەک شۆفێرێک سزا بدرێت بە نموونە وەری بگرین کاتێک سزایەک دەدرێت دواتر بە تەلەفونێک سزاکەی بسڕێتەوە ئەمە ئەمە کۆتایی پێ دەهێنێت؟ ئەبێ کۆتایی پێ بێنێت چونکە خۆی ئەو ئەمە بۆ تەسجیلی ئەمەیە؟ ئەکات بۆ یەکی ئێستا بۆ نموونە تۆ لە باشە. مرور کە مخالەفەیەک ئەکەیت خێرا بە مەسجێک بە مۆبایلەکەت بۆ دێت ئێ ئەمە سڕینەوەی هەموو کەس دەزانێت سڕاوەتەوە ئەگەر بسڕێتەوە باشە. ئێوە ئەو کاتە کەوتە ئەرکی ئێوە و مانانە بێ وەکو ڕاگەیاندن کە بتوانن ئەمانە قسەی لەسەر بکرێ ئەمانە باسی بکرێ ئەمانە خۆی بۆ خۆی ئەمانە کەم ڕەنگە بێتەوە من ناڵێم وەکو چونکە خۆ ئیشێکی قۆناغبەندیە بەڕاستی هەروا ئاسان نییە بەڵام دەورێکی جدی ئەبێت سیستمی ئەلکترۆنی ئەو وڵاتانەی کە گەندەڵی تیایانە کەم ڕەنگە با بڵێن یەکێک لەو ئەسبابانەی بەکارهێنانی سیستمی حتمما ئەلکترۆنیە. ڕەنگە لە ڕوویەکی دیکەشەوە بۆ کەمکردنەوەی ڕۆتین و خێرا ڕاپەڕاندنی کارەکانیش هەر بۆ خۆی بابەتێکی باش بێت، دەروازەیەکی باش بێت بۆ ئەوەی کە ئەو فەوزایی کە لە مامەڵەکردنی هاوڵاتی هەبوو لە پێشتر لە دامەزراوەکان و بەتایبەتی ئەوەی کە پێی دەوترات نۆرەی سەرەگرتن ئەمە نەمێنێت؟ نا بە دڵنیایەوە ئەمەش نامێنێ ئنجا مەسەلەی ئەو ڕۆتینە چۆنە تۆ ئەزانی لە چ بەروارێکە کۆمپیوتەرەکە پێت ئەڵێ لە چ بەروارێکە ئەو ئیشەی تۆ ڕۆشتووە و بە چەنی تر ئەبێت تەواو بێ و لە چ ژوورێکا گیری خواردووە ئەمانە هەمووی کەشفەکە ینی وەکو جاران نابێ بەر من بڵێم وەڵا بەرپرسیارەتی من نیە ژوورەکەی تر نەی ناردووە نە ئێستا لە بە جیهازەکە دەرەکەوێ لە سەعات چەنا چۆتە ئەو ژوورەی تر و ئەو کێ ئیشی لەسەر نەکردووە لەسەر ئەو بابەتە یعنی خۆی بۆ خۆی مەسەلەی ڕۆتینات کە بکاتەوە بە بڕوای من ئیشە کات لەسەر کەمکردنەوەی گەندەڵی دەوری هەیە لەسەر مەسەلەی سەرەگرتنی هاوڵاتیان لەسەر مەسەلەی هیلاکبوونی هاوڵاتیان یعنی ئێستا بۆ نمونە مەفروزە ئێستا بووە لە وڵاتی ئێمەش وای لێ بکرێت ئێستا لە ئێران لە ماڵەوە لە مۆبایلەکەی خۆت پارەی ئاو کارەبایت یعنی ئەمانە هەمووی ئەرکی سەرشانی هاوڵاتیان زۆر کەم ئەبێتەوە بە سیستمی ئەلکترۆنی. باشە وەک دوایین پرسیار دوایین update دوایین زانیاری چییە لە وەزارەتی پلاندانان بۆ چاکردنەوەی کۆی ژیانی گشتی لە هەرێم چیتان بەدەستەوەیە؟ وەڵایی پرۆژەکان وەکو لە سەرتای بەرنامەکە ئاماژەم پێیا بە قوەترین بەرنامە دیدگای بیستیە یعنی ساڵی 2020 بۆ 2030 کە ئەمە پرۆژەیەکی زۆر گشتگیرە و پلانێکی ستراتیجی زۆر بەقوەتە گەر ئێمە بتوانین ئەمە پێی بگەین ئیشی بۆ بکرێت ئەمە مەسەلەن یەکێک لەوانە مەسەلەن ئەوەنەی من ئاگادار بم لەگەڵ ڕێکخراوە نێودەوڵەتەکان ئیش هەیە لەوانە بانکی نێودەوڵەتی کار ئیشکردن هەیە لەگەڵیانە لەگەڵ وەزارەتەکان هەموو خودی وەزارەتەکان خۆیان لەگەڵ ڕێکخراوە نێودەوڵەتەکان وەکو یونیسێف وەکو گەورەیەک لەو پرۆژە گەورانی کە ئێستا لە یادم بێ مەسەلەی ئاماری عێراقا کە لەگەڵ وەزارەتی تەختیتی عێراقیا و لەگەڵ ئەنجومەنی وەزیرانی عێراقیا کاری بۆ ئەکرێ بۆ ئەنجامدانی ئامارێکی سەراسەری بۆ عێراق. ئەمانە هەمووی پرۆژەی زۆر گەورەن و گەورەتریش لە بەردەستایە بۆ خۆ ڕەنگە کارکردنی. بەشێک لەم پرۆژانەیش لە دوورمەودا نەتیجە بن. ڕەنگە ئێستا هاوڵاتی ئێمە پەلەی بێت بۆ ئەوەی کە نەتیجەی ئەم کارانە ببینێ. عادەتەن ڕەنگە ئیشی پلانیش بۆ خۆی هەر پرۆسەیەکی تۆزێک خاو بێت تا ئەوەی کە ئامان بە ئامانجی خۆی دەگات. یانی گەشبین بێ هاوڵاتی بەوەی کە لە داهاتوودا ژیانی لەمە باشتر دەبێت؟ ئایا هەر چۆنێک بێت لە هەر کۆی بوارێکدا؟ وەڵاهی تر خۆی دنیا بەرەو پێشەوە ئەڕوا دنیا بەر لە پێش کەوتنایە وە ئەو پلانانەی کە دانراویشە بە شێوەیەکی گشتی بۆ خزمەتی هاوڵاتیان و بەرەو پێشچوونی هەرێمە و هەر یەکەشیان ئەکرێ من ئەوە لێرە ئەو کارانەی کە لە پلانە دیارەکرێ پلان کارێکی ڕۆژانەی پەیوەندی ڕاستەوخۆی هاوڵاتی و وەزارەتەکان وەزارەتەکە نییە بەڵکو لە نەتیجەیە لە دەرەنجامێکە و ڕەهەندێکی هەیە کە تیا دەرەکەوێت مەسەلەن بۆ نموونە یەکێک لەو پڕۆژە گەورانەی کە ئێستا لەبەردەستایە لەگەڵ بانکی نێودەوڵەتیە مەسەلەی دەوری ژن چۆن ژن بێتە بازاڕی کارەوە و بتوانرێ لە ناو گرێبەستە گشتیەکانی حکوومەتە جێگای بێتەوە ئەمە لەوانەیە ئێستا دەرنەکەوێت بە دوو ساڵێکەش دەست نەکەوێت بەڵام کاتێک کە بۆ نمونە لە ڕێگای ئەم ئەم یاسا و ڕێنمانای کە تەعدیل ئەکرێن و چاگەکرێن لە ڕێگای وەزارەتی پلاندانانەوە لەگەڵ بانکی نێودەوڵەتیە کۆمەڵێ ژن بێتە خاوەنکاری خۆی و خاوەن پرۆژەی گەورە گەورەی خۆی تۆ لەو کاتە هەستی پێکەیت تێی ئەگەی گرنگ نیەت و بەرنامەکە هەیە بەرنامەکە هەیە وە کاریشی بۆ ئەکرێ وە کارەکانیشی دیارە هەر ئەوە نیە بە تەنها وەزارەتی پلاندانان بەرپرس بێت، دیارە کۆی وەزارەتەکان بەرپرسە بێت، کۆی فەرمانگەکانی حکوومەت بەرپرسە، پەرلەمان خۆی بەرپرسە لە دەرکردنی یاساکانە، ئەنجومەنی وەزیران بەرپرسە لە ڕێگای ئەوەی یاساکان بکا بە ڕێنمای و پەخشی کاتەوە، ئەمانە کۆمەڵێک گرینن و ئنجا تەفعیلکردنی دەزگا ڕەقابێکان، دەزگا چاودێرێکان، ئەمانە خۆی بۆ خۆی جارێکی تر دەوری گرینگی ئەبێ لە جێبەجێکردن و بەرەوپێشچوونی پلانەکاندا. زۆر سپاس بۆ سۆز عەبدولقادر بابان ڕاوێژکار لە وەزارەتی پلاندانانی حکوومەتی هەرێم سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ ئێوەش. دووبارە بەخێر بێیت. سپاستان ئەکەم. بینەرانی بەڕێز و خۆشەویست تا بەرنامەیەکی دیکە و بابەتێکی دیکە هەر شاد و بەختەوەر بن. خواتان لەگەڵ.